کێشەی کورد ئێمە دەزانین دوو کێشەیە، یەکێکیان کێشەیەکە لە ناو خۆیە، ئەوی تریان کێشەیەکە لە دەرەوەی خۆی. و ئێمە کاتێ باسی دەوڵەت دەکەین، دەوڵەت لەلایەکەوە ڕووی لە خەڵکەکەیە و لەلایەکیشەوە ڕووی لە دەوڵەتەکانی ترە. یانی دەوڵەت لە خۆیە بە پێی ڕێکەوتنێکی هەم ناوەکی دروست دەبێت کە ڕێکەوتنی خەڵکە، لە هەمان کاتا بە پێی ڕێکەوتنێکی دەرەکی کە ڕێککەوتنی دەوڵەتەکانە بۆ دانپیانان بەو دەوڵەتە. ئێمە ڕیفراندۆممان کرد، یانی ڕێککەوتنە ناوەکیەکە هەبوو، بەڵام ڕێککەوتنی دەرەکی لەسەر ئەوەی کە ئەو دەوڵەتە دانی پیا بنرێت نەبوو. لەبەر ئەوە و من لە کارەکانی پێشوا زۆر کارم لەسەر ئەوە کردووە کە کورد لە ناو خۆیا چییە و کوردبوون چییە و کێشەکانی کوردبوون لەگەڵ سیستەمی مۆدێرنا چییە. بەڵام کورد پێویستە چەند پێویستە لە خۆی تێبگا و بزانێت کێشەکانی لە خۆیا چین، ئەوەندەش پێویستە لە دەوڵەت تێبگات. چونکە گەر ئێمە لە دەوڵەت، دەوڵەتی مەبەستم لە دەوڵەت دەوڵەتی مۆدێرنە، چونکە ئێستا ئێمە لە ناو سیستەمێکی جیهانیین کە سیستەمی دەوڵەتی مۆدێرنە و کێشەکەی ئێمە لەگەڵ ئەم سیستەمایە و ئەم سیستەمە جۆرێک لە دەوڵەت لە ناویا قبوڵ دەکرێ و ئەو پەیوەندیانەی لەگەڵ دەوڵەتەکانی ترا رێکدەخا کە دەوڵەتێکی تایبەتە لە ناو مێژووە کە بە دەوڵەتی مۆدێرن ناسراوە و لەگەڵ دەوڵەتەکانی بەر لە مۆدێرنە جیاوازیەکی زۆری هەیە. جا ئەوەی کە ئێستا گرنگە ئێمە کاری لەسەر بکەین و هەوڵ دەدەم لەم زنجیرە سیمنارا کاری لەسەر بکەم ئەوەیە کە ئەم دەوڵەتە چییە و ڕەوایەتی لە چی وەردەگرێت. یعنی دەوڵەت دەستگایەکە بۆ فەرمانڕەوایەتی و کاتێک ئێمە دەڵێن دەستگایەکە بۆ فەرمانڕەوایەتی، یانی دەوڵەت لەسەر بناغەی فەرمانڕەوایەتی دادەمەزرێ لە بەینی دەوڵەت و گەلا. کەواتە پرسیارەکە ئێمە بۆ ئەوەی بچینە ناو باسکردنی دەوڵەتەوە دەبێ بیر لەوە بکەینەوە فەرمانڕەوایەتی چییە؟ ئەی کەسێک یا دەزگایەک کە فرمان دەدا و فرمانەکەی ڕەوایە بە حوکمی ئەوەی ڕەوایە فرمانەکەی لە لایەن ئەوانەوە کە فرمانەکە جێبەجێ دەکەن وەردەگیرێ بە بێ کۆسپ هەر لەوێوە کە ڕەوایە وەردەگیرێ و دەبێ جێبەجێ بکرێ. باشە ئەم ڕەوایەتیە لە کوێوە هاتووە؟ ئێمە کاتێ باسی فەرمانڕەوایەتی دەکەین دەوڵەت شێوازێکە لە فەرمانڕەوایەتی، یانی فەرمانڕەوایەتیەکی دەزگاییە، دامەزراوەیە. بەڵام فەرمانڕەوایەتی ترمان هەیە کە لە دەرەوەی دەوڵەت، ینی وەکو بڵێ فەرمانڕەوایەتی پەیوەندی نێوان جۆرەکە لە پەیوەندی نێوان مرۆڤ و مرۆڤ یا کۆمەڵێ مرۆڤ و کۆمەڵێکی تر لە مرۆڤ. بەڵام لە دەوڵەتا ئەم فەرمانڕەوایەتیە لە بەینی دەزگای دەوڵەتایە کە کۆمەڵێک لە مرۆڤ تیایا کۆبوونەتەوە، بەڵام لە فەلسەفەی سیاسیان ناوندراوە کەسە گەورەکە، ینی کەسە گشتیەکە. دەوڵەت کەسێکە، بەڵام ئەم کەسە ئێمە دروستمان کردووە و ئەم کەسە کەسێکی کۆییە، لە کۆی ئێمە پێکهاتووە، بەڵام لە هەمان کاتا فەرمانڕەوایەتی ئێمەش دەکات. لێرە پەیوەندیەک هەیە لە بەینی فەرمانڕەوا کە ئەم کەسە گەورەیە کە دروستمان کردووە کە هۆبز ناوی دەنێ ئەژدیها، لە بەینی ئەم ئەژدیهایی کە دروستمان کردووە لەگەڵ خۆمانە، لەگەڵ گەلە. ئەمە فەرمانڕەوایەتیە و ئەم ئەژدیهایە فەرمانڕەوایەتی دەکا و فەرمانەکانی ڕەوان لەوێوە کە ڕەوان دەبێ خەڵکەکە جێبەجێی بکا، دەبێ ئەوەی کە ئەم فەرمانڕەوایەتی دەکا جێبەجێی بکا. کەواتە پرسیارە گرنگە کە خۆی لە ناو فەلسەفەی سیاسیشە و لە مەسەلەی دەوڵەتە، پرسیارە هەرە ترسناکەکە لە دەوڵەت لە ڕاستیا پرسیارە لەوەی کە فەرمانڕەواکان یا دەوڵەت وەک فەرمانڕەوایە ڕەوایەتیەکەی لە کوێوە هێناوە؟ لە کوێوە ڕەوایە دەوڵەت بڕیار بدا تاکێکی وەکو من کە لە ناو ئەو دەوڵەتام لە سێدارەم بدا؟ بۆ نمونە لەو دەوڵەتانی کە سزای لە سێدارەدان هەیە. ئەمە یانی چی؟ یانی لە شوێنێکەوە ڕەوایەتیی هەیە کە ژیان لە من بسێنێتەوە. ئەی باشە ئەم ڕەوایەتییە لە کوێ وەرگرتووە؟ و لە فەرمانڕەوایەتی لە ئاستێکی سروشتی شایە بۆ نمونە فەرمانڕەوایەتی لە خێزانێکی باوکسالاریە لە بینی باوک و منداڵە لە بینی سەردار و کۆیلە ئەمانە هەمووی فەرمانڕەوایەتین و بۆ هەموویان ئەو پرسیارە دەبێت بکرێ ئایا ئەم فرمانە ڕەوایە لە کوێوە ڕەوایە؟ کە دەڵێین ڕەوایە یانی ئەم فرمانە بە نسبەت ئەوەی کە جێبەجێی دەکا ئەرکە، واجبە دەبێ جێبەجێی کا. ئەی باشە ڕەوایەتیەکە لە کوێوە هاتووە؟ کێ ڕەوایەتی دا بە فرمانی فەرمانڕەواکە؟ ئەمە پرسیارەکەیە کە من دەمەوێ وەڵامی بدەمەوە. بەڵام بەر لەوەی وەڵامی ئەم پرسیارە بدەمەوە هەندێک تێبینی لەبارەی دەوڵەتی مۆدێرنەوە دەدەم و کورد دەکەوێتە کوێی ئەم نظامەی فەرمانڕەوایەتی دەوڵەتەکە هەیە. ئێمە بۆ ئەوەی دەوڵەتەکان بناسین بەلایەنی کەمەوە دەبێت دوو جۆر لە دەوڵەت جیاکەینەوە. دەوڵەتێک کە بە ڕێککەوتنی ناوخۆیی دروست بووە، دەوڵەتێک کە بە ڕێککەوتنی دەرەکی دروست بووە. تەبەن دوایی ئەوە باس دەکەم کە ڕێککەوتن ئەم ڕێککەوتنە کە باس دەکرێ ڕێککەوتنی خەڵک لەسەر دەستوری دەوڵەت لەسەر ئەوەی کە کەسێک فەرمانڕەوا بێت ئەم ڕێککەوتنە ڕەوایەتی دەدا بە دەوڵەت وەکو فەرمانڕەوایەک. ئەمە دواتر دێمە سەری ئایا تا چەند ڕێککەوتن فعلەن ڕەوایەتی دەدا بە دەوڵەت فەرمانەکەی ڕەوا بێت. بەس ئێستا ئەوە گرنگە ئێمە خۆمان ببینینەوە لەناو ئەم نزامە بزانین ئێمە لە کوێین. ئەو دەوڵەتانەی کە لە ئەوروپا دروست کران و یەکەم دەوڵەت لە دوای شۆڕشی فەرەنسی کە فەرەنسایە و بەر لەوەی ئەو دەوڵەتە دروست بکرێ لەلایەن هۆبز و جۆن لۆک و ڕۆسۆ و هەندێک لە بیرمەندەکانی ترەوە، تەبعەن ڕۆسۆ بە تەقریبەن 20 ساڵێک بەر لە شۆڕشی فەرەنسی دەمرێت، بەڵام کتێبەکەی نووسیوە، کتێبەکەی هەر دەکەوێتە سەرەتای شۆڕشەکەوە. یانی ئەم کتێبانەی کە لەسەر لەبارەی ئەوەی کە دەوڵەت چۆن بێ و ڕەوایەتی لە چی وەربگرێ ڕۆڵێکی زۆری هەبوو لەوەی کە دەوڵەت لە ئەوروپا لە پاشایەتیەوە بگۆڕێ بۆ دەوڵەتی مۆدێرن. وەک گۆڕینی دەوڵەت لە پاشایەتیەوە بۆ دەوڵەتی مۆدێرن یانی گۆڕینی سەرچاوەی ڕەوایەتی فەرمانڕەوایەتی دەوڵەت. یانی لە سەردەمی پاشایەتیا ئەوەی ڕەوایەتی دەدا بە فرمانەکانی پاشا کە فرمانی پاشا ڕەوا بێ لەسەر خەڵک شتێک بوو، بەڵام دوای شۆڕشی فەڕەنسی ئەم ڕەوایەتیە گوازرایەوە بۆ شوێنێکی تر. پێشتر وا باو بوو، وا دانرابوو کە پاشا ڕەوایەتییەکی لە خواوە وەردەگرێ، یانی ڕەوایەتییەکی میتافیزیکی هەیە. تەبان خۆی لە ئەساسەوە ڕەوایەتیەکە ئەمە نییە، بەڵام لە ڕێگەی کەنیسەوە ئەم ڕەوایەتیە دروست کراوە بۆ ئەوەی ئەو پاشایە بەردەوام بێت لە دەسەڵات. تەبان پاساوی زۆر هەیە لە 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 تەورات و ئینجیل وەردەگیرێ بۆ ئەوەی کە ئەوە ساغ بکرێتەوە کە پاشا فرمانەکانی ڕەوایە و زۆرێک لەو نمونانە دێنرێتەوە مناقەشەیەکی زۆر گفتوگۆیەکی زۆر لەو بارەیەوە هەیە جۆن لۆک لە کتێبەکەیە کە لەسەر حکمی مەدەنیە بەل جگە لە وتارەی وتارێکی تری هەیە کە بەر لەو نووسراوە و وەکو پێشەکی وایە بۆ ئەو، هەمووی گفتوگۆکردنە لەسەر پاشایەتی وەک ڕەوایەتییەکی ئایینی و مناقەشەی ئەو فکرەیە دەکا کە ئادەم یەکەم کەسە و ئادەم باوکە بە حوکمی ئەوەی کە باوکە فرمانەکەشی ڕەوایە و لەمەوە پاشاکانیش ڕەوایەتیان وەرگرتووە. یانی ڕەوایەتی لە فەرمان ڕەواییە لە ڕێگەی بایلۆجیەوە دەگوازرێتەوە و ئەمە شتێکە کە ئەو زۆر زۆر بە وردی هەڵی دەوەشێنێتەوە ئەم فکرەیە و ساغ دەبێتەوە ئەوەی کە تا ئێستا دەزانرا. فرمانی پاشا لە خواوە ڕەوایە، ئەمە وانیە. لەبەرئەوە دەبێ ڕەوایەتیەکی تر لە شوێنێکی تر بۆی وەربگیرێ. بۆ ئەوی پاشا فرمانەکانی ڕەوا بێ، دەبێ سەرچاوەیەکی تر هەبێ. لەبەرئەوەی ئەوان لە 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 ئاسمانەوە سەرچاوەی ڕەوایەتیەکەیان هێنا بۆ سەر زەمین و ڕێککەوتنی خەڵکێک لە ناو چوارچێوەیەکی سیاسیە، ئەم ڕێککەوتنە کرا بە سەرچاوەی ڕەوایەتیدان بە دەسەڵاتی دەوڵەت و دەوڵەت وەک فەرمانڕەوایەک. ئەو کاتە دەوڵەت عیبارەت نەبوو لە پاشا، عیبارەت بوو لە دەزگایەک، گوزارشت بوو لە دەزگایەک. ئەم دەزگایە فەرمانڕەوایە، ئەوەی کە هۆبز ناوینا ئەژدیها و ئەم ئەژدیهایە هەر پاشاکە نییە، کۆی دەزگاکەیە کە حوکم دەکات. یانی کارەکتەرێکی کەپیتال گەورەیە کە خەڵکەکە دروستی کردووە بۆ فەرمانڕەوایەتی و ئەم کارەکتەرە کەس نییە هیچ کەس لە کەسەکانی هەمووشیان پێکەوەیە ینی کەسێکە وجودێکی هەمەکی هەیە و لەوێەوە کە وجودێکی هەمەکی هەیە وجودێکی گشتیشی هەیە ینی بۆ هەر کەسێک ئەمەی کە هەمەکیە هەمان شتە. ئەمە تەمان کرا بە سەرچاوەی ڕەوایەتیدان لەوێوە شۆڕشی فەڕەنسی دروست بوو لەوێوە دەوڵەتە ئەوروپیەکان مۆدێرنەکان دروست بوون بە ڕەوایەتیەکی تازە بە فەرمان ڕەوایەتی و ئەو ڕەوایەتە لەگەلەوە وەرگیرا من ئەمە ناو دەنێم ڕێکەوتنێکی ناوەکی بۆ دەوڵەت، بۆ بوونی، بۆ ڕەوایەتی بوونی دەوڵەت، نەک هەر فەرمانڕەوایەتیەکەی، وجودی دەوڵەتەکە خۆشی. بەڵام ئێمە کاتێک کە بیر دەکەینەوە ئایا دەوڵەتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە کۆڵۆنیالیزم دروستی کردن، ئەی ئەوانە ئایا ئەوانیش ڕەوایەتیان لە خەڵکەکەوە وەرگرت؟ ئایا هەمان ڕەوایەتی هەیە بۆ هەردوو دەوڵەتەکە؟ هەمان ڕێککەوتن هەیە؟ من ئەمەیان ناو دەنێم ڕێککەوتنی دەرەکی ینی دەوڵەتێکی ترمان هەیە بە ڕێککەوتنی دەرەکی دروست بووە ڕێککەوتنی دەرەکی کێ ڕێککەوتنێکی نێو دەوڵەتیە یعنی ئەو دەوڵەتانی کە دروست بوون ئەو دەوڵەتانە ڕێککەوتن کە ئەو دەوڵەتانی تر هەبن نەک خەڵکەکە ڕێککەوت. ئەی ئەو دەوڵەتانەی کە کوردیان بەسەرا دابەشکرا هەموو ئەو دەوڵەتانە بوون کە لە ڕێگەی ئەو هێزە کۆڵۆنیالیستە چارەنووسسازانەی کە دەوڵەتەکانی ڕۆژهەڵاتی ناوینیان دروست کرد بە ڕێکەوتنی خۆیان کورد کەوتە ناو چوار دەوڵەتەوە کە بەم شێوەیە دروست کراوە. یعنی ئەوە ئەوە دەگەیەنە کە کورد خۆی و ئەوانەش کە لە ناو چوارچێوەی ئەو ئەو سنوورە سیاسیانەی ئەو چوار دەوڵەتان هیچی ئەوە نییە کە لە دەنگی ئەوانەوە بە ڕەوایەتی دەنگ ڕێکە و ڕێکەوتنی ئەوان ئەو دەوڵەتە دروست ببێت. کەواتە ئێمە لە ناو دەوڵەتێکا دەژین کە ڕێکەوت بە ڕێکەوتنێکی ناوەکی دروست نەبووە، بە ڕێکەوتنێکی دەرەکی دروست بووە. جا من لێرە باسی ئەو دەوڵەتە ناکەم کە بە ڕێککەوتنێکی دەرەکی دروست بووە، باسی دەوڵەتێک دەکەم کە بە ڕێککەوتنێکی ناوەکی دروست بووە وەکو ئەو دەوڵەتانەی کە لە ئەوروپا دروست بوون، نەک ئەوانەی کە ئەمان دروستیان کردن. ئەم دەوڵەتە مۆدێرنە کە باس دەکرێ من لێرەوە دوو چەمک باس دەکەم کە زۆر زۆر گرنگن بۆ باسەکە ناونشانی سیمنارەکە شەر ئەوەیە بنەماکانی فەرمانڕەوایی ئازادی و دادوەری ئازادی و دادوەری ئەمانە بەر لە ڕێککەوت ڕێککەوتنەکە هەن ینی دووشتن کە بەر لە ڕێککەوتن دەبێ ئەمانە لە کەسەکانە هەبن کە ڕێک دەکەون ئینجا ڕێککەوتنەکە ئەو ڕەوایەتیە دروست دەکا ئەمە گرنگە ئێمە ئەو دوو چەمکە بەپێی ئەو بنەمایانەی تر کە دانرابوون بۆ ڕەوایەتی دان بە فەرمانڕەوایەتی لە ئیتر فەرمانڕەوایەتی دەوڵەت بێ یا فەرمانڕەوایەتی سەردارێک بێ یا فەرمانڕەوایەتی باوک بێ دەبێ ئەم دوو چەمکە لەگەڵ یا لەگەڵ هەمویانە هەرسێ بنەماکە کە سێ بنەمان من دواتر باسییان دەکەم لەگەڵ هەرسێکیانە باس بکرێ و بخرێنە ڕوو بۆچی چونکە دەوڵەتی مۆدێرن کە بناغەکەی دانرا نەخشەکەی دانرا لەلایەن فەیلەسوفە سیاسیەکانەوە و تا ئێستەش کە ئەو بناغەیە ئیشی لەسەر دەکرێت لەلایەن فەلسەفەی سیاسی تازەوە و کارەکە دەوڵەت تەنانەت بیانی مانەوەی دەوڵەت و بەرەو باشتر چوونی دەوڵەت. پەیوەست کراوە بەو دوانەوە. بە دادوەری کۆمەڵایەتی کە بە یەکسانیش دەوترێ یەکسانی لەگەڵ ئازادی. بەڵام دادوەری، یەکسانی و ئازادی هی کێیە؟ هی تاکەکانە. و دەوڵەتی مۆدێرن لەسەر ئەساسی تاک دروست بوو نەک لەسەر ئەساسی یانی وا بیرکرایەوە کە لەسەر ئەساسی تاک دروست بێت. هەرچەندە ئێمە کە سەیر دوای دروستبوونەکەی سەیری دەکەین سەیر دەکەین شتانێکی تر ڕۆڵی هەیە لەم دروستکردنە بەڵام حسابی بۆ نەکراوە. بەس ئێمە باسی نەخشەکە دەکەین. باسی ئەوە دەکەین کە ئەو نەخشەسازییەی کە کرا بۆ دەوڵەتی مۆدێرن، ئەو نەخشەسازییە چییە؟ ئایا لە واقیعا وایە یا وا نییە؟ ئەمە شتێکی ترە. لە ڕاستیا بنەمای یەکسانی تا ئێستا بنەمایەکە ینی فعلا لە ناو دەوڵەتی مۆدێرنە ئامانجەکەی خۆی نەپێکاوە ینی ینی تا ئێستا ئەو یەکسانی کە باس دەکرێت و لە ناو دەوڵەتە بەو شێوەیە کە پێویستە نییە ینی تاکی یەکسانت نییە. ئەگەر یەکسانی ئەوەش بێ کە هەر تاکێک لە بەردەم هەلی کاری یەکسانایە نەک لەوێوە کە بە مانا مارکسیستەکەی نا کە هەر کەسە دەبێ هەمان ینی هەمان بژێوی هەبێ هەمان شت لە بەردەستیا بێت و بە ڕادەی یەکسان ئەمە نییە ئەم فکرەیە تەبان خۆی شکستی هێنا لە خۆیا چونکە لەسەر ئەساسی دابەشکاری بوو لە وەکو وایە مڵکێک با یەکسانی دابەشکەیت ینی لەسەر مڵکەکە بوو لەسەر شخصەکە یەکسانیەکە دانەنرا بوو ینی لە بەرهەمە ئێمە یەکسان ئەو بەرهەمەی کە دابەشی دەکەینەوە یەکسان بینەمە فکرەیەکی زۆر بیداییە بەڕاستی یانی دەکرێت لە خێڵێکی سەرەتایی ئاوانەی کە جۆرێک لە مەشاعیەت تیایانە هەیە بە کۆیی بەرهەمەکە بەرهەم دێن و بە یەکسانیش دابەشی دەکەن شتێکی ئاوا هەبێ بۆ نمونە لە لای خۆمان لە لای حەقەکان ئەوانەی کە وەکو گروپێک جیابوونەوە ئەم مەبدا بوو مەبدەیەکی سۆسیالستی زۆر تون پەیڕەو دەکرا هەمویان پێکەوە ئیشیان دەکرد و بەرەمەکەش لامان کاتا بۆ هەمویان بوو ئەمە یەکسانیە لە لە بەرەمێنانی لە بەرهەمە، دابەشکردنی بەرهەمە. ئەم فکرەیە لە ڕاستیا خۆی نەگرت وەکو وەکو ئەوەی کە ئەوە بێ کە پێناسەی یەکسانی دەکات. لەبەرەوە فکرەکە گۆڕا بە شتێکی تر یا هەر ئەو فکرەیە لە ناو دەوڵەتەکانی تری کەوانەی سۆسیالستی نین لە تایپەکەی تری دەوڵەتی مۆدێرنا زیاتر یەکسانی بە هەلی کارەوە بەسرایەوە. بە زەمینەی پەروەردەکردنی تواناکانەوە بەسرایەوە. بۆ نموونە خوێندن دەبێ بۆ هەموو تاکێک یەکسانی تیابێ بۆ ئەوەی تواناکانی، توانا پیشەییەکانی، لە ناو ئەو خوێندنە بتوانێ ئیختیار کا و بتوانێ بخوێنێ و توانا پیشەیەکانی بەرێتە پێشەوە، دوای ئەوەش دەبێ هەلی یەکسان هەبێ بۆ هەر هەموو تاکەکان. یانی یەکسانی برایە ناو پەروەردەکردنی تواناکان و دوایەوە ئەو هەلەی کە بۆ ئەو کارە یانی تاکەکان هەیانە کە ئەو توانایان هەیە لێرەشا من پێم وانە ینی لە بانی ناو دەوڵەتەکانە بەڕاستی ئەم یەکسانیە تا ئێستا وەکو ئەوەی کە پێویستە جێبەجێ بوو بێت ینی هەلی کاری یەکسان و توانای مەوزۆی پەروەردەکردنی یەکسان لە پەروەردەی پیشەیی یانی دەکرێت کەسێکی دەوڵەمەند لە شوێنێکی باشتر بخوێنێ لە کەسێکی تر تواناکانی لە کەسەکەی تر باشتر پێ بگەن زمینەکەی یەکسان ینی ئەو کاتە دەکرێت کەسێکی دەوڵەمەند ینی هەلەکان بۆ ئەو بەڕاستی کراوەترن بۆ کارکردن ینی تا ئەو کەسێک کە پارەی نییە لێرە واز دەکەی یەکسانیەکە دەوڵەت نەیتوانیوە بیسازێنێ و نەگەر ئەوە سێر دەکەی بە پێچەوانەکەیەوە جۆرێک لە نایەکسانی دروست بووە و ئەم نایەکسانیە بەر بەردەوامیش لەگەڵ پێشکەوتنی تەکنۆلۆژی و ئامێرەکانە بەڕاستی بەرەو زیاد فراوانبوون دەڕوا و ئەمە یەکێکە لەو کێشان کێشانەی کە دەوڵەتی مۆدێرن ڕووبەڕووی دەبێتەوە چونکە یەکێک لە بنەماکانی دەڕوخێنێک کە بنەما یەکسانیە کە ڕەوایەتی دروست کردووە یانی بۆ دەوڵەت، دەوڵەت ڕەوایەتی لەو یەکسانیەوە وەردەگرێ کە هەیە و فرمانەکەی لەوێوە ڕەوایە کە ئەو یەکسانیە پێڕەو دەکا. ئەی کاتێک ئەم یەکسانیەی پێڕەو نەکرد ئەو کاتە چی ڕوو دەدا؟ ئەو کاتە یانی بنەماکەی خۆی ئەو ئەو بناغەی خۆی لەسەری دامەزراوە هەڵی دەوەشێنێتەوە. یانی لە ناو فەلسەفەی سیاسیا تۆ تەنها دەتوانی ئەگەر بیخوێنیتەوە بە هەموویەوە دەتوانی سێ بنەمای ئەساسی دیاری کەی بەبێ ئەو بنەمایەی کە ناونراوە بنەمای ئاینی و جاران بۆ نمونە. کەنیسە ئەو ڕەوایەتیەی دەدا، چونکە ئەمە لە ئەساسا بنەماکە نییە. یانی ئیبن خەلدون زۆر زۆر بە وردی باسی دەوڵەتی خەلافەت دەکا کە دەوڵەتی خەلافەت بۆ بوونی ڕەوایەتی لایەن وەرناگرێ. لە ڕەوایەتی لە شتێکی تر وەردەگرێت کە ئەو ناوی دەنێ زاڵیەتی، زاڵبوونی شاهانە. یانی ڕەوایەتی لە زاڵبوونەوە وەردەگرێ. بەڵام ئەڵێ دین، ئایین دواتر دێت یانی پاڵپشتی دەکات. کەواتە شتێک لە ئارا نییە بە ناوی ئایینەوە کە ڕەوایەتی بدا بە دەوڵەت و دەوڵەت ئەمە فێڵێکە تەنها لە دوای دروستبوونی دەوڵەت و دەوڵەت پایەکانی خۆی دادەکوتێت و هەموو شتێک تەواو بووە ئینجا ئایین دێت ڕەوایەتی دەدا بە بۆ نموونە خەلیفەی موسوڵمانان کە فرمانەکەی ڕەوایە. یا ڕەوایەتی دەدا بە پاشایەک لە پاشاکانی ئەوروپا، کەنیسە ڕەوایەتی پێ دەدا بۆ ئەوەی کە ئەم فرمانە کە فرمان دەکا فرمانی خوایە فرمانەکەی لامان کاتە. لە کاتێکا دواتر ئێمە کە دەچینە سەر ئەو بابەتە لەوە تێدەگەین کە شتێک یانی ئیمکانی ئەوە نییە یانی لە ناو دەوڵەتە نە یاساکەی نە تەشریعەکەی شتێک بێ سەرچاوەیەکی خوایی هەبێت ئەمە بە هیچ شێوەیەک ممکن نییە و لە دواتر باس دەکەین لە کوێوە بۆچی ممکن نییە و ئەمەوە ناگەیەنێ کە بۆ فرمانە خواییەکان هیچ سەرچاوەیەک نییە بەڵام بۆ فرمانەکانی کە دەوڵەت دەری دەکا یا بۆ فرمانانەی کە پەیوەندیان بە ئینسان و ئینسانەوە هەیە لە نێوان ئینسان و ئینسانان بە هیچ شێوەیەک مومکن نییە ئێمە بتوانین لەو بەینە لە نێوان ئینسان و ئینسانە هیچ ڕەوایەتییەکی میتافیزیکی یا خودایی یا عەقڵیش تەنانەت بدۆزینەوە بۆ ئەو پەیوەندییە. ئێ کاتێک ئێمە باسی فەرمانڕەوایەتی دەکەین باسی فەرمانڕەوایەتی حتمما ئینسان بەسەر ئینسانەوە دەکەین یا گروپێک لە مرۆڤ بەسەر گروپێک لە مرۆڤی ترەوە یا دەزگایەک بەسەر خەڵکەوە ئێ دەزگاکەش هەر کۆی کۆمەڵێک مرۆڤن و لێرەدا فرمان دەرکردن ئەوەی فرمان دەدا مرۆڤە و ئەوەش فرمانەکە وەردەگرێ هەر مرۆڤە و لێرە لەم ناوچەیە ممکن نییە ئێمە بتوانین هیچ فرمانێک بدۆزینەوە کە بڵێین ئەمە فرمانێکە خواییە، تەنانەت ئەمە فرمانێکە عەقڵییە، ئەی ناتوانین. عەقڵی تەبان بەو مانایانەی کە پێشتر لە کۆرسەکانی ترا باسم کردووە. یانی بەو مانایانەی کە بەو مانایەی کە کانت بەکاری دێنێ. یانی ئەو عەقڵەی کە بە هیچ شێوەیەک پشت بە ئەزموون نابەستێت. و لەناو خۆیا هەڵگری فرمانەکانە بەبێ ئەوەی هیچ کاریگەریەکی دەرەکی لەسەر بێت و ئەم عەقڵەش ممکن نییە بتوانین فرمانەکانی ئێمە وا لێ بکەین یعنی بۆ نمونە تەشریعیان کەین بۆ دەوڵەت وەکو یاسا دایانین بۆ دەوڵەت دوای ئەوەش جێبەجێیان کەین و ئەمانە لە بینی تاک و تاک خۆی و عەقڵان یانی لە جۆرێکی تر لە پەیوەندیە کە پەیوەندی ئینس مرۆڤ و مرۆڤ نییە پەیوەندی مرۆڤ و خودەکەیەتی پەیوەندی مرۆڤ و میتافیزیکی مرۆڤەکەیە و پەیوەندی مرۆڤ و عەقڵەکەیەتی لە بینی ئەم دوانە فعلان فرمان ڕەوایەتی هەیە بەس لە بینی ئەم دوانە ئەمە تێپەڕ ناکە یانی فرمانێکی عقلی کە لە عقلی منەوە دێت من هەڵسوکەوتی پێ دەکەم ئەم فرمانە من ناتوانم نەقلی کەم بۆ تۆ تۆش هەڵسوکەوتی پێ بکەیت ئەمە ممکن نییە لەبەرەوە عقل لە ناو هەمومانە فرمانەکانی لێکدژ نین بڵێن ئەو فرمانەی کە لە ئەو عقلە لە منە دەری دەکا بۆ من من جێبەجێی دەکەم لە تۆشا دەری دەکا لە هەر کەسی هەر مرۆڤێکا دەری دەکا هەمان فرمانە یانی لێکدژ نابێتەوە بەڵام بەرجەستە کردنی ئەم فرمانە لە ڕاستیا جیاوازە چونکە سروشتی ئێمە فۆرم دەدا بە فرمانەکە تاوکۆ فرمانە لە کردەکە جێگیر بێ ئەم فۆرمانە جیاوازن بەس عقل فرمانەکە یەکە لەبەرەوە کاتێ من ناتوانم ئەم فرمانە فرمانەکە دەبێ هەر لە ناو خۆمە لە عقلەوە بێت سروشتم فۆرمەکەی بداتێ و کردەوەکە بێتە دەرەوە و دەرکەوێت یانی کردەوەکە کارەکەم بەرجەستەکەری ئەوکاتە فرمانە عەقڵیەکەیە بەڵام ئەم فرمانە ناگوازرێتەوە. هەر کەسێک دەبێ بگەڕێتەوە بۆ عەقڵ، لە عەقڵەوە فرمانەکە جارێکی تر وەرگێ. لەبەرەوە ئەمە ممکن نییە کە ئێمە بێنین بۆ یاسای پێداڕێژین و بیکەین بە فرمانێک بۆ پەیوەندی مرۆڤ و مرۆڤ، مرۆڤی فەرمانڕەوا و بڵین خەڵکێک کە فرمانی ئەم مرۆڤە فەرمانڕەوایە فەرمانی بەسەرا دەکات. وای لێدێ کە ئێمە لە وانەکانی کانتا باسمان کرد، کەسێک کە کارێکی چاک دەکا هیچ هۆکارێکی دەرەکی نییە بۆ ئەم کارە چاکەی جگە لە لەوەی کە ئەو کارە ینی عقل پێی دەڵێ چاکە، کە ئەو کارە چاک بوو لەوێوە کە چاکە دەبێتە واجب کە من بیکەم، نەک لەبەر ئەوەی کاتی ئەم کارە دەکەم قازانجێکی گشتی تایە یا هەر شتێکی تری دەرەکی تایە. و کاتێک ئێمە ئەم چاکە چاکە دەکەینە ئەساسێک بۆ کردەوەکانمان، یانی شتێک دەکەین لەبەر ئەوەی تەنها کە چاکە دەیکەین، کردەکەی ئێمە بەرجەستەکەری فرمانێکی عەقڵیە کە ئەو فرمانە لە خۆیا فرمانێکە لە ناو عەقڵی هەموومانە هەیە، یانی لە ناو عەقڵی هەموومانە هەمان فرمانە. بەڵام کاتی ئەم فرمانە لە منە دێت سروشتم فۆرمێکی دەداتێ تا بەرجەستەی بکە لە کردەیەکدا و سروشتی من فۆرمێکی دەداتێ بەپێی ئەو بارودۆخەی کە من تێکەوتوم، بەپێی ئەوەی کە من تایە هەم هەموو ئەمانە حساب ینی حساباتن، بارودۆخی ناوەکی من و بارودۆخی دەرەکی من، ئینجا ئەو فرمانە فۆرمەکە وەردەگرێت، یانی فۆرمەکە تەواو گونجاوە بۆ ئەوەی ئەو فرمانە لەو دەوروبەرە لەو بارودۆخە بەرجەستە بکات. لەبەرەوەی بارودۆخەکان گۆڕاون هەمیشە، کەواتە ممکن نییە بە هەمان چۆنایەتی چۆنیەتی ینی ئەو فرمانە بەرجەستە بکرێت. بە واتایەکی تر کاتێک ئەم فرمانە لە عەقڵەوە دەردەچێت یەک چۆنایەتی هەیە بۆ بەرجەستەکردنی، بەڵام دەکرێ ئەم چۆنایەتیە خەڵک کەسانێکی تر وەری گرن کردەکەی پێ دووپات بکەنەوە و کاتێک کردەکەی پێ دووپات دەکەنەوە ئەم کردە بەرجەستەکەری فرمانێکی عەقڵی نییە، چونکە ئەو کەسەی دووپاتی دەکاتەوە یعنی فرمانەکەی لە نەریتەکە وەرگتووە، ینی چۆنیەتەکە بووە بە بنچینە بۆ ئەوەی کە ئەو کارە چاکە، نەک عقل خۆی، نەک چاکی کارەکە خۆی. یعنی لەبەر ئەوەی کاتێک کە تۆ چۆنیەتیەکە وەردەگری ئەو چۆنیەتیە جێگەی فرمانە عقلیەکە دەگرێتەوە. ئەو کردارە بۆیە چاکە چونکە لەو دەبێ بەو چۆنیەتیە بکرێت جا چاکە، ینی چۆنیەتیەکە دەکرێتە ئەساس. ینی لێرەوە ئەوە دروست دەبێت کاتێک ئەم کارە بە چۆنیەتیەکی تر دەکرێت کەواتە ئەو کارە چی نییە؟ ڕەوا نییە، ڕاست نییە. ئەگەر بێت و ئێمە هەمان فرمانی ئەقڵیمان لە دوو کەسا هەبێ بە دوو چۆنیەتی جیاواز بەرجەستەی کەن، ئەگەر بێت و چۆنیەتیەکیان کرابێ بە چۆنیەتیەکی نەریتی و ئیدعای ئەوە بکا کە هەر خۆی ڕاستە، لەبەرئەوە دەبێ کارێک بەو چۆنیەتیە بکرێ جا ڕاستە، ئەوە ئەو کاتە ئەو کەسەی تر کە فرمانەکەی دێت و بە چۆنیەتێکی تر ئەو فرمانە جێبەجێ دەکا، مادام بە چۆنیەتێکی تر کردوێتی کەواتە جێبەجێکردنەکەی تەواو نییە. ینی لێرەوە ئەم دووپاتکردنەوە بە نەریتکردنی ئەم چۆنیەتیانە لە ڕاستە خەتەر دروست دەکات لە هەر بەردەستەوە بەرجەستەبوونێکی تازەی ئەو فرمانە عەقڵیە لە هەر کەسێک لە کەسەکانە، چونکە ئەو کاتە لەو کەسە بە هەمان چۆنیەتی بەردەستە ناکرێت. بۆیە ئێمە ناتوانین بۆ نمونە چۆنیەتی فرمانێک بکەینە پێوەر بۆ ڕەوایەتی فرمان، چۆنیەتی کارێکە بەرجەستە کراوە، ینی فرمانێکە بە چۆنیەتیە کارەکە بەرجەستە دەکا، ئێمە ناتوانین چۆنیەتیەکە بکەینە سەرچاوی سەرچاوی ڕەوابوونی کارەکە. تەمان ئەگەر چۆنیەتیەکە بکەین ئەو کاتێ ئێمە پێوەرێکمان دەست دەکەوێت، دەتوانین پێوەرێک دانین بۆ ئەوەی ئەوە دیاریکەن چ کارێک ڕەوایە و چ کارێک ناڕەوایە. ئەویش ئەوەیە ئەگەر ئەو کارە بەو چۆنیەتیە کرا ڕەوایە، بەڵام ئەگەر بەو کارە بەو چۆنیەتیە نەکرا ڕەوا نییە. بەڵام ئەم چۆنیەتیە. ڕەبتی بە عەقڵەوە نییە، ئەم چۆنیەتە ڕەبتی بە سروشتەوە هەیە. لەبەرئەوە لەویا ئەو ڕەوایەتیەی کە وەردەگیرێ بۆ کارەکە لە ڕاستیا لە عەقڵەوە وەرنەگیراوە، لە سروشتەوە وەرگیراوە کە چۆنیەتەکەی دروست کردووە، چۆنیەتەکەی داوە. لێرەوە ئەو کێشانە دروست دەبێت لە بەینی ئاینەکانە، بۆ نمونە هەر ئاینێک چۆنیەتیەکانی کردەکان کرد بە تایبەتی کردە خواپەرستیەکان کە هەن ئەوەی خۆی بەڕاست دەزانێ و ئەوانی تر بە باتڵ دەزانێ. بۆچی؟ چونکە چۆنیەتیەکەی کردووە بە پێوەر بۆ ڕەوایەتی کارەکە. یعنی ئەگەر کەسەکە بەو چۆنیەتیە بۆ نمونە پەیوەندی لەگەڵ خوا ببەستێ بەو چۆنیەتیە قسەکانی ینی شتەکەی قبوڵە وەردەگیرێ، بەڵام ئەگەر بە هی مەسیحیەکە بیکات یا بە هەر چۆنیەتێکی تر ئەمە ڕەوایەتی یانی ڕەوا نییە و ناگاتە جێ. لێرە چۆنیەتەکە کراوە بە بنچینە بۆ ئەوەی کە ئەو کارە چاکە یعنی حکومدان لەسەر کارەکەش کەەوە باشە یا باش نییە، ڕاستە یا بەتاڵە. ئەمە ببینین کە کاتێک عەقڵ دەبێتە سەرچاوەی فەرمانڕەوایەتی لە کوێوە دەبێ و ئەمە چۆن هەر تەنها لە ڕێگەی تاکەکەوە دەبێ و ئەو عەقڵە تەنها لە تاکە وەک فەرمانڕەوای تاکەکە کار دەکا و نابێت بە و ئەمە ئەمەی کات لێرەوە دەردەچێ هەرگیز گشتی نابێتەوە و ئەمە هەر خۆی لە خۆیا وا دەکا کە ئێمە تێبگەین کە فرمانە عەقڵییەکان ئەسڵەن بۆ حوکمڕانی نابن. یانی ئێمە ناتوانین لەسەر ئەساسی فرمانە عەقڵییەکان یاسا داڕێژین، دادگا دانێین و ئەوە جیاکەینەوە ئەوەی کێ کارەکەی بە پێی فرمانە عەقڵییەکە کردووە ئەوە پاداشتی بکەین کێ کارەکەی بە پێی فرمانی عەقڵی نەکردووە بە جگە لە فرمانی عەقڵ کردوویەتی بۆ نموونە بە فرمانی کۆمەڵگا کردوویەتی ئەو کاتە ئەو کارەکەی خراپە ئێمە ناتوانین ئەم ئەمە بکەین و فرمانی عەقڵی بە هیچ شێوەیەک فرمانی عەقڵی لای کانت لەمان کاتا فرمانێکی خواییە و لەلای سوکراتیش کە دواتر من باسی دەکەم لای ئەویش فرمانێکی خواییە بەڵام ئەم فرمانە خواییە هەرگیز ممکن نییە کە بتوانین بیکەین بەچی دادگای بۆ دانین ینی و ئێمە دادگایەک دانین بۆ ئەوەی بتوانێت بۆمان جیاکاتەوە چی بە فرمانی خوا کراوە و چی بە فرمانی خوا نەکراوە، چی بێ فرمانی خوایە و چی بێ فرمانی خوا نییە و ئەوەی کە بێ فرمانی خوایە ئێمە بڵێین سزای بۆ دانین، ئەوەی بە فرمانی خوایە پاداشتی بۆ دانین و ئەمە کارێکە لە دادگای مرۆییا وجودی نییە. ئێمە لە ناو کۆمەڵگایەکە دەکرێت دوو کەس هەمان کاری چاک بکەن. یانی کارەکەی کە دەیکەن چاکە بەڵام یەکێکیان بە واجبێکی کۆمەڵایەتی دەیکا و کۆمەڵگا فرمانی پێ کردووە کە کارەکە بکە و یەکێکیان بە پێی فرمانی عقل دەیکا یعنی لەوێوە کە عقل فرمانی پێ کردووە کارەکە دەکات باشە لێرە ئێمە چی بە چی بتوانین چ پێوەرێک هەیە بتوانین داینێین بۆ ئەوەی بزانین ئەم کەسەی کە کارەکەی لە فرمانە عەقڵیەکەوە کردووە لەگەڵ ئەو کەسەی بەس غەیری فرمانە عەقڵیەکە هەمان کاری چاکی کردووە هەردووکیان چاکن کارەکە چۆن بزانین کامیان بە فرمانە عەقڵیەکە کراوە کامیان پاڵنەرێکی تری نیە لە پشتەوە بۆ نمونە دوو کەس هەلێکی باش دەکەوێتە بەردەمیان بۆ ئەوەی دزی بکەن بەڵام هەردووکیان دزی ناکەن دزیەکە ناکەن یەکێکیان لێوەوە ناکا نایکا بۆی لەناو خەڵکا دەست پاک ببینرێت کەس بە کەسێکی دەست پاک بزانێت ینی لێرە دەسەڵاتەکە ئەو فرمانەکەی خەڵکە بەڵام ئەوی تر بۆیە نایکا چونکە هەر دەزانێ دزی خراپە لەوێوە کە دەزانێ دزی لە خۆیا خراپە نایکا یانی چی یانی فرمانی عەقڵی جێبەجێ کردووە باشە هەردووکیان دزیەکە ناکەن چ هێزێک هەیە چ توانایەکی مرۆیی هەیە بتوانێ ئەومان بۆ دیاریکە کامیان بەپێی فرمانە عەقڵیەکە کردوێتی کامیان بەپێی فرمانە کۆمەڵایەتەکە کردوێتی هەردووکیان دزیەکەیان نەکردووە یعنی چی یعنی شتێکەیە کە خراپە نیان کردووە ئەمەش کە نیان کردووە چاکە نەکردنەکەی چاکە چۆن بتوانین؟ ئایا دەتوانین پێوەرێک دانین بۆ ئەوەی جارێ بەر لە هەموو شتێک جیای کەینەوە؟ نەکردنی ئەم دزیە بە فرمانێکی عەقڵی و خواییە، بەڵام نەکردنی ئەوەیان کە دزیەکەی نەکردوو ئەویش بە فرمانێکی ترە لە ترسایە بۆ نموونە دەترسێ بگیرێ. کەس دەتوانێت ئەمانە جیاکاتەوە نەک لەوە کاتێک کە کەس شتێکی خراپیش دەکەیت و کەسێک کەسێک دەکوژێ ئێمە دەتوانین دیاریکەین ئایا مەبەستی بۆ بیکوژێ یا مەبەستی نەبووە و هیچ هێزێک نییە بتوانێت ئەمەمان بۆ دیاریکە هیچ پێوەرێک نییە یعنی تۆ پێوەر ناتوانانی دانێ بۆ ئەمە یعنی بە واتایەکی تر ئێمە ناتوانین دادگا بۆ مەبەست نیەتەکانمان دانین مەبەستەکانمان کە هەمانە و لەسەر مەبەست لەسەر نیەت کەس ناتوانین دادگایی کەین چونکە پێوەرمان نییە چونکە ناتوانین بیزانین ئەمە هەر وەکو ئەو وایە کە کانت دەڵێ شت لە خۆیان ئێمە ناتوانین بیزانین و بەڕاستی ئەم پەیوەندیە نێوان ئەقڵ و مرۆڤ هیچ مرۆڤێکی تر لە دەرەوەی ئەو مرۆڤە خۆیەوە ناتوانێت بیزانێ و تەنها مرۆڤەکە خۆی دەزانێ و ئەو هێزە کە ئەمی دروست کردووە و ئەو هێزەی کە ڕەبتی بەو عەقڵەوە هەیە ئەویش دەزانێ. یعنی کەواتە ئەوەی کە دەزانێ ئەگەر بە چەمکە سوکراتی و کانتیەکەش بەکاری بێنین تەنها خوایە. ئێ کەواتە ئەوەی کە دەزانێ و مادام دەزانێ دەتوانێ مەحکەمەش بکا، دادگایی بکا، دادگایی کەسەکان بکا، دەبێت تەنها ئەو بێت. بە مانایەکی تر دادگایی نیەتەکان ئەسڵەن لەسەر عەرز وجودی نیە و هەر کەسێک بە ناوی دادگایی نیەتەکانەوە و کەس بۆی نییە هەر کەس بیری لێ نەکردوێتەوە دادگایەکی وادانێ لە دادگاکانیشا ئەم نیەتە ساغ نابێتەوە و هیچ بەڵگەت نییە لە کردەکە هیچ نیشانێک نیشانەیەک نییە یعنی هەردووکیان کەسەکەیان کوشتووە بەڵام چۆن بزانین یەکێکیان بە ویست کوشتویەتی خۆی ویستویەتی بیکوژێ یەکێکیان نا لە دەستی دەرچووە ئاماژە نییە ئێ کەسەکەش خۆی بڵێ ناتوانانی تۆ لەبەر ئەوەی کەسەکە وتوێتی باوەڕی پێ بکەی ئەو کاتە تەنها پشت دەبەسی بە باوەڕ ئێ باوەڕزانین نییە یعنی تۆ دایمە لەناو ئەگەرا دەمێنیتەوە ئەگەری ئەوە هەیە وانەبێت لەبەرەوە کاتێک کە دەڵێ کەسێک ئیدیعای ئەوە بکە من لە عەقڵەوە ئەم کردەوەم مانی کردەوەکەم بەرجەستەکەری فرمانێکی عەقڵیە و بیەوێ ئەوانی تر ناچارکە کە بڕوای پێ بکەن کە ئەمە ئەمە لە ڕاستیا بە هیچ شێوەیەک بۆی نییە چونکە ئەو کاتە ئەو کەسە وا دەکات کە ئێمە بڕوای پێ بکەین چونکە هیچ ڕێگایەکی ترمان نییە بۆ ئەوەی بزانین ئەو شتە وایە یا وانیە ڕێگای تر نییە و ڕێگایەکی داخراوە لەبەر ئەوە ئەوەی ڕەبتی بە خواوە هەیە و تەنها ئەو دەتوانێت دادگایی دادگاییمان بکا پەیوەندی ئەو لەویایە کە پەیوەندی بە من و عقلمەوە هەیە فرمان عقلێکەوە هەیە ئەوە ئەمە لە عینی کاتا شتێکە کە هیچ مرۆڤێک ڕەوانە کە باسی ڕەوایەتی دەکەین مەبەستم ئەمەیە ڕەوا نییە حوکم دەرکا لەسەر ئەوەی کە کردەیەک لە عەقڵەوە بەرجەستەکەری فرمانێکی عەقڵیە بەرجەستەکەری فرمانێکی غەیرە عەقڵیە. کەواتە ئێمە لەسەر عەرز ناتوانین دادگایەک بۆ دادگایەکی ئاینی دانین کە نەمانتوانی دادگایەکی ئاینی دانین یعنی ئێمە ناتوانین دەوڵەت لەسەر ئەم ئەساسە دانین. کە نەمانتوانی دەوڵەت لەسەر ئەم ئەساسە دانین کەواتە هەموو دەوڵەتێک نادینیە و هەموو دادگایەک نادینیە و ئەساسێکی تر هەیە بۆ ڕەوایەتی و لەو دەستگایەوە کە فرمانێک دەردەچێت فرمانەکەی ڕەوایە بە پێ ئەساسێکی ترە و ئەساسەکەش عقلی نییە نەکەر کە وتمان ئێمە خوایی و عقلی بە یەک شت دەزانین و نە عەقڵیە نە خوداییشە. ئەمە ئەوەمان بۆ ڕوون دەکاتەوە کە عەقڵ سەرچاوەی ڕەوایەتیدان نییە بە هیچ فەرمانڕەوایەتیەک و عەقڵ تەنها فەرمانڕەوای ئەو کەسەیە کە لە ناویا فەرمانڕایەتەکەی دەکا و لێرەوەی کانت دەڵێ لە هەمان کاتا عەقڵ خۆی یاساداڕێژەرە و یاسا جێبەجێکاریشە. وە کاتێک کە ئەو دەڵێ. کارەکەت وا بکە کە کارێکی گشتی بێ یانی لای هەمووان یەک بێ لە ڕاستیا ئەمە بە ڕێککەوتن نییە کە ئەم ڕێککەوتین کە ئەمە بۆ هەمومان هەمان شتە. فرمانی عەقڵی فرمانێکە لە هەموومانا یەکە و عەقڵ لە بەینی دوو فرمانی لێکدژ دەرناکا یانی لە منا فرمانێک دەرکا لە تۆشا دەریکا بەڵام دژ بن ئەم دوانە یەکتری هەڵبوەشێنەوە لەبەرەوە لە عەقڵا لێکدژی نییە و لێرەوە عەقڵ کاتێک کە عەقڵ لامان کاتە فرمان دەرکەرە و فرمان جێبەجێکەریشە مەبەست لەمە منم یان لە بینی لە ڕاستیان منم فرمان جێبەجێکەرەکە بەڵام عەقڵی من فرمان دەرکەرەکەی ئەوەی کە فرمان دەردەکا بەس کانت هەردووکی کردوێتەوە بە یەک لێرەوە لەبەر ئەوەی عەقڵ فرمانەکەی خۆی لە خۆیە نەک گشتیە هەمەکیە یعنی چی هەمەکیە یعنی عەقڵ لە ناو هەموومانە هەمان فرمان دەردەکا کەواتە کاتێ من بەپی فرمانی عەقڵ ئەگەر بە چۆنیەتێکی جیاوازیش بەرجەستەم کرد کردەیەکم بەرجەستە کرد ئیشم بە یاسایەکی گشتی کردووە بەڵام ئەم یاسا گشتیە هەرگیز نابێتە یاسای دەوڵەت.